يعني لە بەرزان بۆ قسەکردنی زیاتر لە سەر کاریگەری ناکۆچیەکانی نێوان ئێران و ئەمریکا لە سەر ناوچەکە و هەروەها دوورخستنەوەی شەڕ لە هەرێمی کوردستان و لە عێراق چۆنێتی هەوڵەکانی ناوچەکە بۆ ئەوەی کە بتوانن ئاگری ئەو شەڕە لە ناوچەکە دوور بخرێتەوە. ئێستا ڕاستەوخۆ لە هەولێرەوە پێشڕەوەسی چاوگری سیاسیمان لەگەڵدایە. کاک پێشڕە و ئێوارەت باش، من لە تۆ بپرسم، ئەگەرچی لێدوانەکانی بەرپرسانی ئێران و وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا توندن تا ئێستاش ئامادەنین بچنە سەر مێزی گفتوگۆکردن لەگەڵ یەکتریدا، هەوڵە ناوبژیوانەکانیش لێرە و لەوێ بەردەوامە، بەڵام دوا گۆڕانکاری نوێ کە ڕوویدا هەڵوێستی دۆنالد ترامپ سەرۆکی ئەمریکا بوو کە لە بەرامبەر خستنە خوارەوەی فڕۆکەیەکی بێفڕۆکەوانیاندا بڕیاری شەڕیدا، بەڵام بەر لە دەدەق لە جێبەجێکردنی بڕیارەکە پەشیمان بووە. ئەم هەڵوێستە تازەی ئەمریکا ئاماژە نییە بۆ ئەوەی کە بە هەموو مەرجەکان یاخود بە هەموو ئاساییکردنەوەیکی بەرودۆخ لە ناوچەکەدا لەلایەن ئەمریکاوە ڕازی بن. دووارەی جەناب و بینەرانی ئێوە باش، سوپاسم. دەمەکە ڕۆژهەڵاتی ناوەڕاست شوێنی بەریەککەوتنی یان هاوچێشێ بەریەککەوتنی هەژمونەکانە. جا ئەم هەژمونانەی کە سەرچاوەکەی هێزی جیهانین هاوشێوەی ئەمریکا و رووسیا، یان ئەم هاوچێشانن کە سەرچاوەکەی هێزی هەرێمایەتین هاوشێوەی ئێران و وڵاتانی تری هەرێمایەتی بەهێزە. ئەمانە دەمێکە لە شێوەی سپۆنسەرەکانیان لە شێوەی ناڕاستەوخۆکانیان بەریەککەوتن ڕوودەدات. تەنان دوای لێکردووە زۆر جارێ باڵانسی هێز لە دوای پرۆسی بە نمونە لە دوای پرۆسی ئازادی عێراقا ئاوەژوو بێتەوە بە قازانجی ئێرانە. ئەمە لە ئەفغانستانیش بە شێوەیەک ڕاستە، تەنادوای لێهاتووە لە یەمەنیش ڕاست بێت و لە سووریا و یعنی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکە ڕاستدا. ئەمە وای کردووە وڵاتە زلهێزەکان لە پێناو پاراستنی هەژمونەکانیان لە پێناو پاراستنی بەرژەوەندی هاوپەیمانەکانیان لەم جوگرافیای بەرفراوانە بۆ لە بەرچاوگرتنی جیۆپۆلیتیک و جیۆ ئیکۆنۆمی و خۆیان و هاوپەیمانەکانیانەوە هەنگاو بنین، وەکوی ئێستا ئێمە هەم خەڵکی ئاساوی هەم چاودێرانی بەم دۆخەوە پێی ئاشناییان دەیبینی ڕۆژانە. لە تازەترین هەنگاوی ئەم بەریەککەوتنە بریتی بوو لە ڕەواندنی تیارەی فڕۆکەیەکی تایبەتی ئەمریکی بۆ ئاسمانی ئێران و کەوتنەوەی و لە دوازار ئەمەی بینیشمانەوە کە ترامپ باسی لەوە دەکرد بڕیاری هێرشکردنی سنوورداری کردووە بۆ سەر ئێران، و بەڵام دواتر پاساوی پاراستنی یا پاساوی پاشگەزبوونەوەی بریتی بۆ لە نەکوشتنی 150 کەس کە پێی وایە هاوتانین. ئەمانە چمان پێدەڵێ؟ ئەمانە پێمان دەڵێن کە وڵاتە زلهێزەکان بە هاوتەریب لەگە وڵاتە هەرێمایەتیەکان کار بۆ پاراستنی هەژمونەکانیان دەکەن، کار بۆ پاراستنی بەرژەوەندیەکانیان دەگرن بەدەبەر چاوگرتنی جوگرافیاکە. بەداخەوە ئێمەش دەچەقی ئەم بەریەککەوتنانەی چونکە هەمومان دەیزانین، بەڵام ئەمەی خۆشبەختیە بە شێوەیەک دەشێوەکان بە شێوەیەکی گشتی ڕێیەکی گشتی جیهانی هەیە کە ناخوازێ بەریەککەوتنی تازە لە وڵاتەیە ڕوو بدا. دەستە پێشەوەی هەرەموشان وڵاتەکانی ئەوروپا، وڵاتی گەورەی وەکو رووسیا، وڵاتی گەورەی وەکو چین، چونکە دەیبینین کۆمەڵێک مەلەف و کۆمەڵێک دۆسیە هەن ئێستا لە ئەوروپا چارەسەر نەبوون، کۆمەڵێک چتر هاوشێوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەن کەمانە وای کردووە وڵاتانی جیهان پێوەی سەرقاڵ بێت بۆ چارەسەرکردنیان. بێگومان نە لە ئەمریکا، نە لە بەرژەوەندی ئەمریکایە کە دۆسیەی تری ئاڵۆسە دروستکە، نە لە بەرژەوەندی وڵاتانی هاوشێوە ئێرانیشە. من پێم وایە بەریەککەوتنی زیاتریش ڕوو بدا، لەوانەیە بەریەککەوتنی سەربازی سنوورداریش ڕوو بدا کە ئەمەش ئەگەرێکی لاوازە. بەڵام لە دوازار نە ئەمریکا مەبەستی لە ناوبردنی ڕژێمی ئێرانی هەیە، نە ئێرانیش مەبەستی بەرپەسدانەوەی ئەمەی هەیە کە ئەمریکا دەیەوێت، بەڵکو ئەوەی ئەمریکا دەیەوێت گەڕاننەوەی ئێرانە بۆ سنووری جوگرافیای ئێران، یانی کەمکردنەوەی هەژمونی ئێران بەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست. چونکە ڕێیەکی زۆری ئێرانی هەیە کە ڕێیەکی زۆری ئەمریکی هەیە بە پاڵپشت بە ڕێی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە لەسەر ئاستی کاراکتەر باڵاکانی وڵاتانی وەکو ئیسرائیل و سعودیا و ئیمارات و ئەمانە کە پێیان وایە بۆ بەرقەرارکردنی ئاسایش لە وڵاتەکانیان پێویستیان بە کەمکردنەوەی هەژمونی ئێرانە. ئەمانە هەموو هەنگاوە تاکتیکە ڕێگە پێدراوەکانن بەش بە حاڵی خۆیانەوە ئەنجامی بڵێ. بەڵێ کاک پێشتەوە، من دەمەوێت ئەگەر بگەڕینەوە بۆ مێژووی
ده سالی رابردوه تبینین هر آمریکایی بو که چون تنگی با رژیمی بعض لعراق هلشنی با بیانوی بونی چشی کوکوش لعراق ده و هر شکانی با صدر و سکانی تنگی پیلشنی و تا دواجار لسالی 2003 کتایی با رژیمه هره بلام دبینین هلویستی امجاری امریکا هلویستیشی نرمتره برامبر با اگر ام بوته راز به برانبرد با دجمنکی که ایران به دبینی لکن دکاتا تونتره به للدوانا بلام لعاستی جه بجه کردنی کرده وکانیا نرمتره اما بو اما گورانکاری لخودی سروککه لماملا کردنی خودی سروککه خود اما سیاستی امریکای با شیوهشی تر دروانه تا چشکانی نوچه روشالاتی نوارست ولاتی چی بهزی هاو شوی امریکا که با تایبت قصه لسر بکین هنگاوکانی پال پشتن بو برنامه دار رجراوانی کلماوی رابردو هنگاوی لسر دلید بنمونا اگل 2003 روژی یعن هنگاوی لیدانی رجیمی بعثابیت بلام لدوی راپرینی کمالانی خلچ کردستان اینجا هاو تری با کمالانی خلچ عراقی لباشوره هنگاوکان که خوش ما لبرتساو مانا بریتی بول لسازدانی کمالک مؤتمری زیهانی بول ناو بردنی رژیمی بعثا بریتی بول لدروس کردنی لوبی بریتی بول لدروس کردنی رئیه چی گشتی لزیهانا که روخانی بعثا وایلی ها لدوی راپرینو تا گیش 2003 اما چه ما پیدالت؟ پیمان دالت ولاته چی پردزگای وکو امریکا که هنگاوکانی بشیوه چی برنامه بودار رجراوی وردبینی تیدا کراو لبرتساو کرد تنی هاوچش آبوري کانو هاوچش سياسي کانو هاوچش دبلوماسي کاني خويه و دوي هنگاو بني بگمان اما ايرانيش نه استا نه استاج دوي پروسه كه بشه وي چي سربازي انجام كه بلكو بريتي له څه سالك بر له استا و كه ليره ولوي ام هاوکشانو داکشانه له بيني پيوند كاني يان جاتي كني امريکا بو ايران به پچوانه كه شو رويدا و اما دی بینی پروسیسه کانی ابلوقی یعن پروسیسه کانی هنگاو نام بو خسن درست کنی ابلوقا بسر ایرانا دمی چی زور بردوامی تی ده هی که امروشا امریکا نیازی و تون تریب که ام ابلوقانا کواتا اما ایر امریکا کانن بوی سوپر پاوری خویان بشه وی چی بردوام بردوامی پیبدن همیشه بشه وی برنامه بو دار رجرا و کاری دستر دکن کاتی اک بی لسر آسی کاراکتر بالا کانی وکو امریکا لسر آسی کاراکتر بالا کانی نیو کنگریسی امریکا اینزا لنو شوخیشا رون هیما بو دکن که هنگاوی استان گران نوی هجمونی ایران بو جغرافیای ایران یعنی بر تصد کردنی بر فراوانی بلاو بونوی هلال شیعی که هندگ ناوی دیدن امانن بگمان لوانشا وکو پیش بینیش دکره روژگ لروژان لماوی دهاتو ایران امریکا برنامه گورنی رژیمی ایرانی هبی بلام اویلی استای اگه ور سیری بکن بریتی لها گورنی هجمونی ایران یا بچو کرنو یا برتست کرنو هجمونی ایران کواتا خلاصه قسکان امیا امریکا هیچ هنگاوی به توجینه و به وردبونوی پیش وقتی زور ورده و هنگاو نانه بله، کاک پیشتو اگر بریاری راگرتنی لیدن یعن هلوشانوی لیدن لیدن ترامپ و بسر بلکه سروازکانی ایران لسر آستی اوروپا لسر آستی هندی ولاتانی روشاوا خوشحالی لیکوت بیتوا بلان دبینی لولاتانی کنداوا نگران بون بطایبتی ولاتش یوکو سعودیا لانه ولاتانی کنداو بهوی او بونی او چه شزوری لگل ایران حیعه نگران بن بما بونمون سعودی هولی خوی دا که لگل برپرسانی اسرائیل یا خود لگل برپرسانی امریکا کوبیت و بو اوی هیچ نبیه اما هیچ چند آمانجی که سربازی ایران بردومان بکره بو آموشگاری کردنی ایران پیدوه وکو چاودری که سیاسی ولاتانی کندو بو دیانوه ام هولا بدره ام آموزگاری ایران بکری لکه دیگه ده زرد منترین شون ناوچی کنده و روشالاتی ناراست و ولاتانی دراوسی ایران که زیانی لالوزی کن و لشرده هی لراسیا ولاتانی کنده و بطایبتی شا سعودیا که هاو پیمانکی اماراتا بدیدی ایرانی کن امانه پیدوتی گروپی بی گروپی بی بریکی لم گروپی که اسرائیل
ئەنجو ڕاوێشکاری ئەمنی ئاسایشی نەتەوایەتی ئەمریکا ئەمانە گرروپێکن کە زۆر توندن بەرامبەر ئێران دەیانەوەیە بە زووترین کاتە پرۆسیسی لێدانی ئێرانیان پرۆسی ڕژێمی ئێرانە بە پراکتیک بکرێت. ئەمانە دەیبینین کە بە دیدی ئێرانیەکان و بە دیدی جیهانەوە ناویندراوە گرروپی بی، بەڵام لە بەرچاومان بێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەت لە ناو وڵاتە ئیسلامیەکان دوو بەریەککەوتن هەیە، بەریەککەوتنی شیعاکە وڵاتی ئێران سەرکردایەتی دەکات، تەنان دوای لێ کردووە جوگرافیایەکی بەرفراوان ببێتە مای چەسپاندنی هەژمونەکانی، دوو ڕەتفەعل یان دوو پەرچەکرداریش بەرامبەر ئێرانە هەیە کە ئەمانش بریتین لە وڵاتی ئیسلامی سوننە، لە باکوورە کە تورکیا سەرکردایەتی دەکات، لە باشووری شە سعودیا سەرکردایەتی دەکات. کاتێک دەبینین حوسیەکان لە یەمەنە هەژمون تێدا دروست دەکەن و بەرپەچی ئەم پرۆسیسە بەرفراوانەی عەرەب وڵاتانی سعودی دەدەنەوە، ئەمە دەبێتە مای دڵگرانی سعودیا. تەنان زۆر جار بینیمان سەواریخەکانی حوسیەکانەوە لە ڕیازیشە بە باڵەخانەکان و بە شوێنە گشتیەکانی سعودیا دەکەوێت. ئەمانە مەترسین بەسەر سعودیا. ئەمە بۆ قەتەڕیش ڕاستە کە ئێستا ناکۆچێکی زۆر لە بینی قەتەر و سعودیا هەیە، هەرچەندە قەتەر وڵاتێکی بارگاویە بە ڕوتی ئیخوانی، بەڵام هەموو شوان دەیزانین خەتەر تاسیراتی ئێرانیشی بەسەرەوەیە. ئەمە لە ولاشەوە ڕاستەکە لە ڕووجیۆگرافیاوە شوێنی فرۆشتنی نەوتی هەموو وڵاتانی کەندا و بەشی هەرە زۆری بریتێ لە خەلێ کەنداوی فارسە کە ئەمە وا دەکات لە ژێر هەژمونی ئێرانبی وەکو دەشبینین لە سەرزاری کاراکتەرە باڵاکانی ئێرانی و بەتایبەتش هێزی پاسدارانەوە کە ڕۆژانە هەژمونی خۆیان بەسەر ئەمە دووپات دەکەنەوە لە داخستنی گەروی هورمزە هەموو بابەتانەوە. کەواتە ئەمە لە سیاسای ململانەیە هەمیشە ڕێپێدراوە. تۆ بتەوێ منافسەکەت یان نەیارەکەت لاواز بکەیت لە ناوی بەی، دەبێت پاڵپشتی ئەم دۆستانت بکەیت کە لەگەر نەیارەکە تا دژن. بێگومان ئەمەش لە لەم سۆنگەیەوە سەرچاوی گرتێت، چونکە دەیزانین سعودیا زۆر هەوڵی دا ڕژێمی سووریا لە ئێستایە بگۆڕێ، بەڵام بەهۆی پاڵپشتی لۆکاڵی ئێران و پاڵپشتی جیهانی رووسیا و سیر بوو نەیاتوانی بیگۆڕی. ئەمە بە مای مەترسی بۆ داهاتوی خۆیان دەزانن. تەنانەت بوو لە عێراقیشەکە وڵاتێکی دراوسەی سعودیا لە دیوی باکووریە دەیبینین هەژمونی ئێران بەسەر هێزە عەرەبیەکانی ناوشی ئەو ئینجا سونەشە چەندە زاڵەکە سعودیا خۆی بە پێشڕەوی سوونەکان دەزانی، بەڵام دەیبینین ئێستا هێزی ئێرانی هەژمونی بەسەر سوونەکانی عێراقیشە زاڵ کردێ. جا لە قەتەر وابێ، لە باکووری لە سعودیا وابێ، لە باکووری ڕۆژئاوای لە سووریا وابێ، لە بەڵێ کاک بێشتەوە ببوورە لەبەر کەمی کات وتەکەتم پێبڕی، ئەگەر دوا پرسیار لە بەڕێزت بکەم، بێگومان یەشێک لەو وڵاتانی کە درێژترین و زۆرترین سنوور لەگەڵ ئێرانایە وڵاتی عێراقا، کە لەگەڵ دروستبوونی هەر ناخۆشتێک، لەگەڵ دروستبوونی هەر شەڕێک، لەگەڵ دروستبوونی هەر ناکۆشیەک، بێگومان لەلایەن هەر وڵاتێکەوە بێ لەگەڵ ئێران کاریگەریەکەی لەسەر عێراق بەتایبەتی و ئینجا ناوچەکانی تر دەبێ. پێت وایە لەم کاتەیە ئەو هەوڵانی کە حکوومەتی عراق داوێتی لە گفتوگۆکردن لەگەڵ بەرپرسانی ئێرانی و ئەمریکی، هەروەها ئەو هەوڵە ناوبژیوانێنی کە تا ئێستاش لەلایەن وڵاتانەوە لە ئارادایە، پێت وایە ئەم هەوڵە ئاشتیانە بگاتە ئەنجامێکی باش، یاخود بەرپرسانی عراقی لەگەڵ هەرێمی کوردستانە چۆن بتوانن، ئەگەر کەسمان خوازیاری شەڕ نین، بەڵام ئەگەر شەڕ ڕوویدا بە کەمترین زیان لەسەر وڵاتی عراق و هەرێمی کوردستان بکەوێت. پرسیارەکەی جەناب دوو دیوە، من پێم وایە پاهەنگاوەکانی عێراق بە پاڵپشت بە زۆر وڵاتی دنیا دەیانەوێت ئەم ئاگرە دانەگرسێ کە ئێستا لێرە و لەوێ بانگەشەی هەڵ داگیرساندنی دەکەن لە بینی ئەمریکا و ئێرانە، چونکە هەموومان دەیزانین بە داگیرساندنی عێراقیش بەر ئەم ئاگرە دەکەوێت وڵاتانی تری، هەموو لە شێوەی ئەفغانستان، هەم لە شێوەی کەنداویش و تەنان لە باکووری شاوەی کە دەڕوانتە سەر دەریای ڕەشە بەری دەکەوێتن. ئەمە من پێم وایە ئەم ئەنجامە، ئەم هەنگاوانە ئەنجامی دەبێت بە بەلانی کەمەوە تاخیرکردنی ئەو ئاگرەی کە بەشێکی زۆر باگەشەی بۆ دەکەن. ئەمە لەلایەک لەلایەش تر بە شێوەیەکی گشتی عێراقیەکان و بە شێوەیەکی تایبەتیش کوردەکانی نێو هەرێمی کوردستان باشترین هەنگاو و دروستترین هەنگاو ئەوەیە بنەمایە حیزبیە بەرژەوەندیەکانی خۆیان بەلاونێن بێن شێوەیەکی یەکگرتوو کار لەسەرەوە بکەن، هێزێکی یەکگرتوو بەتایبەت بۆ ئێمەی کوردە
دروست بکەن بۆی بتوانین لە ئاس ئەم گۆڕانکاریە یا لە ئاس ئەم پێشبینی گۆڕانکاریانەی کە لە ناوچەکە پێشبینی دەکرێت ڕووبدات بە شێوەیەکی یەکگرتو ڕووبەڕوویان بێتەوە. ئەوسا دەتوانین بە کامترین زیان لە حاڵەتی خواناکردی ئەگەر ڕووی بدات. هەرچەند من بەش بە حاڵی خۆم پێم وایە ئەنجام هەنگاوی یان هەنگاوەکانی ئەنجامدانی بەریەککەوتنی سەربازی لەوانەیە سنووردار وەکو وتم ڕووبدا، بەڵام بەریەککەوتنی گشتگر زۆر دوورە ڕووبدا کە ڕۆژ نادەچووکە لە بەرچاومان بێت. بازاری نەفتی جیهانی تاسیری لەسەر دەکات و قەیرانی کۆچرە و ڕۆ ئەوروپا زۆر زیاتر دەبێت و فراغی ئەمنی لە هاوشێوەی ڕوودانی یا دروستبوونەوەی ڕێکخراوی تروریستی هاوشێوەی داعش زۆر زیاتر زەمینەی لەبار دەبێت کە دەبێتە مای مەترسی بۆ زۆر جیهانە ئەمانە ڕوودە. بۆیە هەموو وڵاتانی گەورە و مام ناوەندەوە ئەم مەترسیانە هەست پێ دەکەن بە تایبەت ئەوروپا و ئەمریکاوانەشەوە، بۆیە هەنگاوەکانی هەتا زیاتر بە ئاراستەی سنووردارکردنی هەژمونی ئێرانە. بەڵێ پێشڕەوەی سی چاودری سیاسی سپاس بۆ تۆ کە ڕاستەوخۆ لە ستودیۆکانمان لە هەولێر لەگەڵمانە بوویت.